ڕێگەوبان لە کۆیە چۆنە تا چەند لە ڕێگەوبان ڕازی بسم الله الرحمن الرحیم بە خێرانی کەناڵەکە دادەگەم وەڵا ڕێگاوبانی چیە من ژیانمان لە مەترسیدا ئەو ڕێی هەولێرێ ناخۆشە و لۆمان بکەنە دوو سایت ئەو ڕێوبانانەی کۆیمان لۆ چاکەن و لە خزمەتگوزاری ڕازی لە شاری کۆیە هەر هیچی لۆ نەکرا. باشە بۆ بۆ شاری هیچی لۆ نەکرا کەوتی دەنعبێن دوو شاران هەولێر و لە سلێمانی نا هەولێر بە سەعبی دەگری نە سلێمانی بە سەعبی دەگریتن ئارێ وەلا خوا ڕوحم بەو شارەی بکە شارە چ فەقیر ئەو کار معاشەیانێ ئەوی معاشی نەبیتن هەر دەفەوتێ ئێستا منەوە کە مەدام کار و کاسبی چۆنە لێرە وەڵاوە دەمبینی کار و کاسبی چی یەک کار و کاسبی لێ نییە نا وەڵا ئێستا منەوە کە مەدام یەکم لۆکرا خوام خوامە وەزیر دری نەرم بیتن ناوم گەڕێتەوە خاوەن سێ منداریشم کە مەدامیەکەشت وەرنەگرتەوە؟ نا بەخوای ناوم نەگەڕایتەوە لە لوزنێ دەرچوومە بڕابوون خوام خوامە بگەڕێتەوە لۆ سێ مندارم ئێستا ژیانم نییە لە کاو لە خانیەکم. ژیان و گەزەرانە چۆنە مامە؟ وەڵا هەتا برێ خراپم. چی ئیش و کارێک؟ ئەوە سەقەت سارە لێدام ئیش و کارم پێ دەکرێ؟ حکومەتی چاوەڕێکی وەڵای ناوەڵە حکومەت باز ئەو کەمەندامیەم لۆ بگڕێتەوە مەمنونی پێراوەکانیم باز ئەو کەمەندامیەم لۆ بگەڕێتەوە. باشە ئەمە مافی خۆتە بۆ مەمنونی پێڵاوەکانی مامە. چ بکەم چ بکەم ئەی چ بکەم لە تاو مندارانەوە مندارەکانمە کامیرەکە لەو سێ کچەی گرا ئەی بیان کوژم ئەی بە چیان بەخێو کەم. لەو شارەیە هیچ ئیش و کارێک نا وەڵای هیچ ئیش و کارێک نییە ئێستا ئەو جادە داماوەی وێ نەکرێتە دوو سایدە تا دەگاتە سەرێ ئەوش جادەکەیە ئەو جادە دەبا بکرێتە دوو ساید حتا دەگاتە ئیسکە باشە باشە کۆیە کۆیە بۆ ئاوا بێ خزمەتە لە بەرێ کۆیە بۆ ئاوا بێ کەس بە خۆی ناگری نا سلێمانی لە خۆی دەگری ناو لێرش لە خۆی دەگری قسەی قەرەو دەکەن و دوایش هیچ لۆ ناکەن هەموو میلێ قومێک چاک چی تێدا هەمووی هەمووی بەڕێزن هەمووی پیاوی چاکن باز هیچی لۆ ناکرێت خۆمان تەسمی لەو خوا گەورەی کردیە ئەگەو خوا گەورە لۆمان نریان نەرم بکە بەهانای تۆ بە تایبەت و بەهانای شارەکەتان دێت لە ساو نەهامەت و فەقیرەی خەمێ و شارشمە هیچی لۆ نەکرێ ئارێ والله خی گەورە کاری تۆ ئاسانە کات و خزمەتێکی ئەم شارە بەخێرانی کەنارەکەتان دەکەم چاوی و ئەو کەناری ماز دەکەم کە شتێک لەو کەمەندامانە بکە مردین حیاتمان لێبڕا ناومان بگەڕێتەوە کەمەندامیەکەمانەوە بگەڕێتەوە مردین با بە مار و مندالمان یا لە بەو مندالانە من تازە معاشم لۆچە لەگەل بەو سێ کچەی نەبی.